بۆ مەبەستی زیاتر بە سەوزاییکردن و جوانکردنی قەزا و نەحیەکان و ناوشاری هەولێر و پارک و باغچەکان و خاوێنکردنەوەی سەرجەم گەڕەک و شەقام و شوێنە گشتیەکان پارێزگای هەولێر بڕیاریدا 200,000 نەمام دار بەسەر بەرەوبەراتی شارەوانیەکان و ئەندازەی پارک و باغچەکان دابەش بکات لە قۆناغی یەکەمدا بۆ جوانکردن و سەوزاییکردنی شاری هەولێر 30,000 نەمام و دار بسێندرێت لێستا ئامادەکاری دەکەین تاوەکو دوو هەفتە سێ هەفتەی دیکە کە وەرزەکە زیاتر گونجا بیتن ئێمە دەست بە هەڵمەتەکی گەورە دەکەین هەم لەگە هەڵمەتی خۆمان ئەندازەی پارکان کە لە نەمامگەی تایبەتی خۆمان ئینتاجمان هەیە لەگەڵ هاوتەریب لەگەڵ ئەو هەڵمەتە هەڵمەتەکی دیکەش دەست پێ دەکەین کە جەنای پارێزگا هەندێک داری لە بۆمان دابین کردی لەگە 8,000ەکەی مەزەندە دەکرێتن کە بگاتە 30,000 زیاترش سەبارەت بە پارکی شەهید سامی ئێمە هەڵمەتێکمان دەست پێ کردیە وەکو هەم پارکەکە حازر بی لە بۆ ئیستیقبالی گەشتیاران هەروەها هەڵمەتەکی خاوێنکردن و تەقلیمکردن و سەوزکردنەوەی زیاتر چاندنی دار و گوڵ و نەمام بەڕێوەبەری بەشی خزمەتگوزاری و ژینگە پارێزی هەولێر کە ئەوان بەشدارن لە هەڵمەتی فراوانی پاکردنەوەی ناوشاری هەولێر و قەزا و نەحیەکان بەم شێوەیە ئاماژە بەم هەڵمەتە دەکات هەڵمەتێکی فراوانی گشتگیری خاوێنکردنەوەی ناوشاری هەولێر و قەزا و نەحیەکان دەست پێ دەکات ئێمە حالیان لە مەرحەلەی ئامادەکردنی و ئامادەسازینەوە و بەرنامە دادەنین بۆ ئەو هەڵمەتە کە ئەلەک سەر هەفتەی داهاتوو دەست پێ دەکاتن لە ڕۆژی یەکشەمەوە دەست پێ دەکات هەڵمەتەکە هەڵمەتەکە هەڵمەتێکی زۆر گشتگیر و فراوانە کە دەگرێتەوە هەموو خاوێنکردنەوەی شەقامەکان کە ڕۆژانە شەقامانە خاوێن دەکرێتەوە بەڵام لەو ڕۆژەدا هەڵمەتەکە زۆر بە فراوانی و بە گەورەی ئەنجام دەدرێت خاوێنکردنەوەی هەموو شەقامەکانە شوشتنی شەقامەکانە خاوێنکردنەوەی گۆڕەپانەکان بە ئامێری شۆفەڵ و قەلاب و خاوێنکردنەوەی فەرمانگەکان هەر کەسە و فەرمانگەی خۆی خاوێن دەکاتەوە خاوێنکردنەوەی ئەو شوێنە گەشتیاریەکان لە دەرەوەی سنووری سەرۆکایەتی شارەوانی هەولێرش ئەو شوێنانە هەمووی خاوێن دەکرێتەوە لە پارکی سامی عەبدوڕەحمان ئەمڕۆ کاری بە سەوزاییکردن و جوانکردنی نەمام و دار زیاتر چرکراوەتەوە لەلایەن کرێکاران و فەرمانبەرانی بەڕێوەبەرایەتی ئەندازەی پارک و باغچەکانی هەولێر و پارکی سامی عەبدوڕەحمان لە ئێستادا دەستیان کردووە بە سەوزاییکردن و چاندنی نەمام و دار و خاوێنکردنەوەی پارک و باغچەکان کارزان کاکل کوردستان تیڤی هەولێر